سەبارەت بە هەوڵی کەمپینی بە پارێزگا بوونی گەرمیان ئێمە وەکو ئیدارە پێشتریش هەڵوێستی خۆمان دەربڕیوە و دیارە ئەم کەمپینەش لەلایەن کۆمەڵە چالاکوان و ڕۆژنامەنووسەوە کراوە و ئێمە وەکو ئیدارەی گەرمیان بە چوونە سەر هەڵەبجە بەمۆ بچێتە سەر هەڵەبجە ئەمە شتێک لە مەوزوعەکە ناگۆڕێت دیارە بەمۆ کە چەندەیەکن نفوسیان و فۆرمی خۆراکیان لەسەر هەڵەبجەیە لەوەتەی ئەو ئیدارەی هەڵەبجە دروست بوو و ئەم دیانەی کە سنووری بەمۆ دروست بوون لەسەر ناحی بەمە بوون تەنها شتێککە پەیوەندی پەیوەستی کردوون بە ئیداری خانەقینەوە تەنها مەوزوعی ئیدارەکان بۆ لە ڕووی مەحکەمە و مەحکەمەکاریەوە و ئەمەش ڕێگایەکی دوورودرێژ و بارگرانیەک بوو بۆ خەڵکی ناوچەکە و هاتن داوای چیان ئاراستەی سەرپەرشتی ئیدارەی گەرمیان کرد سەرپەرشتی ئیدارەی گەرمیان نوسراوی بۆ کردن بۆ وزارەت و هەوڵەکان لەوێ هیچ پەیوەندی بۆ بچووبوونەوەی گەرمیانەوە نیگەر ئێمە مەوزوعی بە پارێزگابوونی گەرمیان دیارە پەیوەندی بە لایەنێکی سیاسیەوە هەیە و نەک لایەنێکی سیاسی بڵێن بە مەسلەیەکی سیاسیەوە هەیە کە ئەویش کەرکووکە کە هاتە سەرەوە ئێمە لە ڕابردوودا لەگەڵ ئەندامانی خولی پێشووی پەرلەمان و ئەنجومەنی پارێزگاکان بە هەموو فراکسیۆنەکانەوەی کە گەرمیان بوون داوامان کرد هیچ نەبێت ئەنجومەنێکی بچووک کەمتر لە ئەنجومەنەکانی تر دروست بکرێت دیار بۆ ئەوەش بە نایاساییان زانی و نەبوو نەچۆباری جێبەجێکردنەوە.